ئەم کاتەتان باش. ڕەحیم نەورۆزی ئەکتەری ناسراوی سینەما و تەلەڤیزۆنی ئێران ئەم ڕۆژانە میوانی باشووری کوردستانە. هونەرمەندێکە کە کۆمەڵێک ڕۆڵی بینیوە، ڕۆڵی باشی بینیوە، ڕۆڵی لە زنجیرەی لە دوای باران لە ڕۆڵی فەرۆخ و ڕۆڵی ئەخناتوون لە زنجیرەی یوسفی پەیامبەر کە بینەرانی ئێمە لە کوردستان فیلم و دراماکانیان بینیوە. نەورۆزی کە شانۆی خوێندووە بۆ بەشداری لە فستیڤاڵی شانۆی سەرشەقامی کەرکووک سەردانی باشووری کوردستانی کردووە. دەرفەتێکم بۆ ڕەخسا کە هەفێبینێک لەگەڵم هونەرمەندە ساز بدەم و لەبارەی ئەزموونی لە بواری هونەر و ئامادەبوونی لە کەرکووک گفتوگۆ بکەین. بەڕێز نەورۆزی سڵاوت لێ بێت. زۆر خۆشحاڵم کە ئەو دەرفەتە هاتۆتە پێش بۆ ئەوەی لەگەڵ ئێوە گفتوگۆ بکەم. سەرەتا دەمەوێت بزانم بۆچوونی ئێوە لەسەر فەرهەنگ و کەلتوری کەرکووک چییە و چ جیاوازێک هەیە لەگەڵ ئەو شارانەی کە تا ئێستا نمایشی شانۆییت هەبوو لەوێ و بینیوتە. منیش سلام هەیە بۆ ئێوە و هەموو بینەرانی ئەو بەرنامەیە و سپاس بۆ بانگێشکردنتان. من دوو ڕۆژە هاتووم بۆ ئێرە. زۆر کاتم نەبووە کە بچمە وردەکاریەوە و زیاتر خۆشحاڵم لەو ڕووداوەش کۆمەندەی کە ڕوویداوە. هەروە ڕووبەڕوو دەبمەوە لەگەڵ بەرەو پێشچوونی فستیڤاڵەکە. کە بزانم چی ڕوودەدات و چ نمایشێک پێشکەش دەکرێت. شتێک کە لە سەرەتا دیتمان ڕووداوێکی شکۆمەند و گەورە بوو کە دوێنێ ڕوویدا. کەرنەڤاڵ و ڕێپێوانی گەورە بوو. بووکەڵەی زۆر گەورە، سوارچاکەکان، پەیوەندی نێوان نەتەوەکان، ئاڵای نەتەوەکان کە لە دەستی سوارچاکەکان و کچانی کورددا بوو. لە وڵاتی سووریا، هۆڵەندا، ژاپۆن و فەرەنسا و شوێنە جیاوازەکان هاتوونەتە ئێرە و بۆ من ڕووداوێکی پیرۆز و خۆشە. زۆر خۆشحاڵم کە وەکو باڵوێزی ئاشتی و دۆستایەتی بانگێشت کراوم بۆ ئێرە. دەبینیم کە جگە لە هونەرمەندانی کورد، هونەرمەندانی نەتەوەکانی دیکە لە دەرەوەی سنوورەکان کۆبوونەتەوە و ئەم ڕووداوە گرنگە دروست دەکەن. زۆر بەخێر بیت. دەمەوێت بزانم کە تۆ هەم ئەزموونی شانۆت هەیە، هەمیش سینەما و تەلەڤیزۆن. ئەوەی تێبینیت کردو جیاوازی سەرەکی شانۆ لە نێوان ئێران و هەرێمی کوردستان چۆن هەڵدەسەنگێنی بەپێی ئەزموونی ئەم دوو ڕۆژەی کە لێرەی و بینیوتە؟ من نمایشی شانۆیی زۆرم نەبینیوە، چونکە زیاتر سەرقاڵی ڕێوڕەسمی دەستپێکی فستیڤاڵەکە بووین. من لێرە نمایشی شانۆییم لەسەر سەکۆ نەدیوە، بەڵام لە کوردستانی ئێران بینیومە. بەرحاڵ شانۆ شانۆیە، ئیدی زۆر تایبەت بە نەتەوە و سنوور یا جێگایەکی دیکە نییە. خودی ئەو فستیڤاڵە کاتێک دەبێتە نێودەوڵەتی، ئەوە نیشان دەدات و هەڵگری ئەو پەیامەیە کە هونەر سنوور ناناسێت و بۆ کورد و تورک سنووردار نابێت. شانۆ شانۆیە و زمانێکی کۆنە و لە 3000 ساڵ لەمەو پێش تەنانەت لە پێش ئەویش لە نێوان مرۆڤەکان هەبووە. بۆ پەیوەندی گرتن لەگەڵ یەکدی و بۆ دەربڕینی کێشەکان و وەڵامدانەوەی دڵەڕاوکێی پرسیارەکانی مرۆڤ لەسەر سەکۆ هەبووە و ئێستاش هەر هەیە. ئەوەی لەو یەک دوو ڕۆژە ڕوویداوە من ڕووداوی شانۆییم نەدیەوە و ئەوەش زیاد بکەم شانۆی سەرشەقام پێکاتەکەی جیاوازە بڕای من. پێشتر فیلم چی؟ پێشتر هیچ فیلمێکی کوردیت بینیوە؟ نا، زۆر بە شێوەی ڕاستەوخۆ بە دەداچوونم نەکردووە. زۆر نایناسم، هەر بەرهەمینەرەکان زۆر ناناسم. باشە. ئەوەی زۆر گرنگە، دەمەوێت بزانم بەڕای ئێوە چ ڕێگایەک بۆ پەرەپێدانی پەیوەندی کولتوری و هونەری لە نێوان ئێران و هەرێمی کوردستان هەیە. بەهەرحاڵ ئێمە لە ناوچەیەکین کە هەمیشە سەرقاڵی مشتومڕ و ڕووداوی گەورەی سیاسی و ستراتیژی بووە و هەمیشە ڕۆژهەڵات و ڕۆژئاوا چاویان لەسەر ڕۆژهەڵاتی نێوەڕاست بووە.
او شرخوازیانی که لیر رویان داوه زور پیوندی با خلکی کردو نتوی ایران و نیه. او بریاری ده سالات داره گورکانه که بسریان سپاندوین. ایم یک نتوی جاوازینی لنیوان کردو ترکمان و عرب و فارس. بگو من برای من هیچ تکی نجات پرستانه لپیوندی نیوان خلکو هنرمندان نیه. براستی هنر زور لوانه زیاتر تیده پره. نکاری به نتویه نبرگز و نبسنور. پیم گوتن اگر فستیوال به شیوه نیو دولتی بر رواده چیت، او هنگاوه که بودام از راندنی او پیوندیا کلتوریانو گشبینان سیری دکم. اگر پراویزی نبیو نکوین جیر کاریگری دمارگیری با چاوی پیوندی کلتوری و هنری سیری بکین، هنگاوی باش دنین برو پیوندی نیوان نتوکان. پیوندی کلتوری و گفتوگوی شهرستانی تکان ایرش یک لشوینکانی لدائق بونی شهرستانی تیمروفه. ایما کات یک باسی عراق دکین، باسی کردستان و باسی ایران دکین، خریکین باسی شهرستانیتی میزوپوتامیا و شهرستانیتی کونی، فارس و شهرستانیتی ایلام و باسی شهرستانیتی اکدو، فینیقی و بابل دکین. باسی شهرستانیتی یک دکین کتی دا خطی نوسین و زمان دا هندراو. جگای که لهزاران سال لمو پیش لداستانی گلگامیش بابتی مانوی همیشیو نمری مروو و حکارکانی بونی مروو و رو جنراو. ایر او جگایی که خطی نوسینی تیدا دا هندراو با گفتوگوی مروو و گفتوگوی نوکانی دا هاتو. هیوا دارم ایما بتوانین با هنگاوانه کشکی فرهنگی و کشکی اشتی خوازانه و کشکی پرل اشتی و آرامی با مندال کرمانو نوکانی دهاتو درست کن. با اون پیوندی هم جویی که کرد و فارس و ترک لناو چکه هیان خدا مجد پیدا پیم خوش بزنم. تا استا پیشنیاز یود با کراوه در فیلمی که کردی در رال ببینی؟ یعن اگر وها پیشنیاز یکت با بکره پیشوازی لیا دکیت؟ با خوشحالی و پیشوازی لیده کم. البته من اکتر یک نبوم که بمویل پراویزی کارکم سود ورگرم. دتوانم بلیم او یکم سردانی منه یعن باشتر بلین گشتی دروی ولاتی منه با حکاری او زنجیری که لمن دیترا و خوشویستیک لیر با من هیو لطفک که خلکی او نوچه با منیان هیو. زنجیره درامای یوسف پیامبر لزیاتر لچل ولاتی مسلمان بینراو و لأفریقا تا آسیای ناوراست و جیهانی اسلامی همو لگل او زنجیره پیوندیان گرتوا. او فضلی خوای گوره که بنسیبی من بوا. ایم لیر ناسراوی. من کاتیک دیم لولاتی عراق دم ناسنو وینم لگل دگرن پیوندی اکی پرخوشویستیان لگلم هیا. لبروی ایوا ناصر او خوشویسن لای خلک. قربانی ایوا. زیاتر لا 18 سال بسر او زنجیره درامای تی پریوا. لبرهمینانی زنجیره درامای حضرت یوسف. لراستی دا من کمیک گوشگیرم. زور لگل خود درخستن و نمایش و انستاگرام و تورک و ملایتی کنیم. بلام اگر پیشنیازی کم با بکری بونا بخوش حالی و قبولی دکم زور حزم لیه هر وقت لسرطا و باسم کرد او پیوندی کلتوریانه دبی درست بنو دبی کاری هاو بش بکین دبی امانجی هاو بش من هبی و زمانی هاو بش من هبی زور زور پیشوازی لیه دکم بدلنیه یو بسیار بسیار استقبال میکنم حتما زور باشه کواته بابا پرسم چه بابتی که بو اوی هنرمندانی ایرانی و کرد کاری لسر کن که سرنجاکیشو گنجاو بید من وکو اکتر زیاتر رولی جبزی کردنم هیا ایمه هنرمندان لبابتکانی وکو بیروکا مجارو دیاری کردنی سیاستی کار کردن بجدار نین.
ئێمە بە گشتی جێبەجێکارین. وەکو ئەکتەرێک من هەموو کات لەو بڕوایەدام کە ئەو شتەی دەبێتە هۆی ئاشتی نێوان گەلان دەبێتە هۆی فراوانکردنی دۆستایەتی نێوان گەلان. دوور بێت لە نەتەوەگرایی و شۆڤینیەت و هەزری ناسیۆنالیستی. هەرچەندە کە ئێمە بتوانین هەزری پان تورکیسم، پان ئێرانیسم، پان کوردیسم ئارامتر بکەین، باشتر دەبێت. وەکو مرۆڤ و هاوڕێ و برا، نەک وەک ئەم گەل و ئەو گەل. پێداگری بکەین لەسەر کەمکردنەوەی جیاوازیە نەتەوەیەکان. زیاتر بیر لەوە بکەینەوە کە ئێمە هەمومان برای یەکدین. زۆر بابەت هەن کە بتوانین باسی بکەین کە مرۆڤەکان بتوانن لە بارودۆخێکی باشتر لەگەڵ یەکدی بژین. بۆچوونی ئێوە لەم بابەتە بۆ من زۆر سەرنجڕاکێشە. بۆیە دەمەوێت بپرسم، وەکو ئەکتەرێکی خاوە نەزمون، چ پێشنیازێکت بۆ فێرخوازانی گەنجی شانۆ لە هەرێمی کوردستان هەیە؟ بەڕێگەی زانست هەڵسوکەوت لەگەڵ ئەم ژارە بکەن. بە زانستی سەردەم سەرەڕای ئەوەی کە دەبێت زانستی ئەکادیمیان هەبێ. پێویستە دەستکەوتی نەوەکانی پێش خۆیان و مێژوو بخوێننەوە لە هەمان کاتدا بە پێی ڕۆژ هەنگاو بنێ. پەیوەندی دروست بکەن لەگەڵ جیهانی شانۆ و هونەر، پەیوەندیەکی فراوان دروست بکەن. تەنیا تایبەت نەبن بە ناوچەیەک و بە شاری خۆیان، بە پارێزگای خۆیان. جیهانیانە بیر بکەنەوە گەورەتر و فراوانتر، فراوانتر لە کات و مێژوو بیر بکەنەوە، فراوانتر لەو کاتەی کە تیایدا دەژین. هونەرمەند پێویستە زۆر سادەتر بێت. هونەرمەند تایبەت نییە بە جوگرافیا و کات. ئەگەر وابێت مێژووی کاری کەم دەبێت و لە کاتێکی کەم لە شوێنێکی جوگرافی دیاریکراودا دەژی. کورد دەبێتەوە و بۆ هەمیشە نامێنێت. پێویستە جیهانیانە بیر بکەنەوە. پێویستە بەرهەمی ئێمە بتوانێت هەر لێرە تاوەکو ئەمریکای لاتین کاریگەری دروست بکات، بتوانێت تاوەکو ڕۆژهەڵاتی دوور کاریگەری دابنێت. زۆر باشە. با ئەمە دوا پرسیارم بێت بەڕێز نەورۆزی. بینەران و خەڵکی ئێمە حەز دەکەم بزان کە نوێترین کاری تەلەڤیزۆنی ئێوە چییە و ئەم ڕۆژانە بە چ پرۆژەیەکەوە سەرقاڵن. من نازانم تاوەکو چەند وەرگرانی ئێوە بە دۆداچوون بۆ کارەکانی ئێمە دەکەن. بێگومان زۆر. ئایا ئەو کارانەی کە ئێمە لە ئێران دەیانکەین لێرە بڵاو دەکرێنەوە دەبیندرێن یان نا؟ بەڵێ بەڵێ. لە ڕاستیدا من نەمدەزانی کە خەڵکی ئێرە ئەم دی و سنوورەکان ئەوەندە خۆشەویستیان بۆ ئێمە هەیە. دوایین کارم کە بڵاو کرایەوە زنجیرەی تووبا بوو کە لە کەناڵی یەکی تەلەڤیزیۆنی ئێران بڵاو کرایەوە. ئەگەر بینی بێتان، من لەوێ ڕۆڵی جەهانگیری سابیتیم دەبینی کە بەم دواییە کۆتایی هات. بەڵێ، کارێکی زۆر باش بوو. زنجیرەیەکم هەیە بە ناوی بەتەنیا بگری لە پلاتفۆرمی ڕۆبیکا لە ماوەی یەکیان دوو هەفتەی داهاتوودا بڵاو دەکرێتەوە. لەوێش ڕۆڵێکی باشم هەیە کە زۆرم خۆش دەوێت. بە زووترین کات بڵاو دەکرێتەوە و ئێستا خەریکی هەڵسەنگاندنی سیناریۆی چەند فیلمێکم. زنجیرەیەک هەیە کە خەریکی گفتوگۆکردنین. هاوکات من لە شانۆدا چالاکم. ساڵانە لە یەکیان دوو شانۆدا ڕۆڵ دەگێڕم. ئەم ساڵ شانۆی سەرابمان لە هۆڵی وەحدەت پێشکەش کرد. پار لە شانۆی کۆلۆنێل ڕۆڵم گێڕا و شانۆیەکیش لەگەڵ هاوڕێی بەڕێزم نادر بورهانی لە مانگەکانی داهاتوودا نمایش دەکەین. ئەگە دەرفەت هەبێت ئێوە شوێرن بۆ ئەوەی وەرگرانی ئێوەش بتوانن کارەکانمان ببینن و ئێمە دڵخۆش دەبین. پشتیوان بەخوا، زۆر سپاس. ئێمە خۆشحاڵ دەبین. من زۆر خۆشحاڵ بووم بەڕێز نەورۆزی. هیوادارم کە هەموو کات سەرکەوتوو سەربەرز بە. هەروەها منیش زۆر خۆشحاڵ بووم. زۆر زۆر بەخێر بێ. هیوادارم ئەم پەیوەندیەی ئێمە هەر بەم شێوەیە بەردەوام بێت. پشتیوان بخۆ.
زۆر سپاس، هیوادارم ئەم پەیوەندیەی ئێمە بەردەوام بێت و ئێمە لەگەڵێک دی لە گفتوگۆ دابین، بە یەکەوە کار بکەین، ئێوە بێن، ئێمە لە خزمەت ئێوە دابین. ئینشاءاڵا ئێمەش بتوانین ئەرکی میوانداریکردن بەجێ بێنین. زۆر بەخێر بێیت. دووبارە خۆشحاڵ بووم. کاتێکی خۆش.